بسم الله الرحمن الرحیم وبه نستعین. برانی ئەزیزم، خوشکان، دەگەینە حەڵقەی هەفتەم لە شەرحی البلاغة الميسرة. گەیشتینە سەر یەکەم بابەت لە هەشت دەرگایەکەی علم المعانی کە گوتمان الاسناد الخبری خبرە. باشە، بابین بزانین دەڵێ چێ. وهو إخبار بأمر يصح أن يقال لقائله أنت صادق. دەڵێ ئەوە چییە؟ ئیسناد الخبری ئیخبارە. ئیخبار یانی چێ؟ خەبەردانە. بأمر بە شتێک، يصح أن يقال دەکرێ بگوترێ، لقائله لە بۆ کەسێک کە دەیڵێ، أنت صادق تۆ ڕاست دەکەی، تەواوە. ئەجا لە بۆشی زیاد کە ئەو کاذب، یان دەکرێ پێی بگۆرێ کاذب، بەڵام لقائلیەکەشی لەکن قائله يقال لقائله دەبی برێین چ؟ لذاته. ئاگەدار بە، لذاته بەخۆی برێی نا ڕاستە و علمی بەلاغەیە، بزانین مەبەستمان پێ چییە. دەڵێ ئیذا ئەسا دێمە سەر ئەوەی ئەوە بەبیربینەوە کە بین لذاته ئەو کاذب، ئەوە دێم هەمووی بە جوانی ئیشاءالله شەرح دەکەین. إذا قصد المخبر بخبره أن يفيد المخاطب. ئەمە طبعا دوو ضربمان هەیە لە خەبەر، چن دوو ضرب. ئەها ئەوە نارم غەڕەض، نارم غەڕەز لە چیدا، فائیدەی چێ؟ نە فائیدە و غەڕەض نا. چ ضرب؟ ضرب یانی چ؟ جۆر ضرب تقریبا. ئەمن کە خەبەر دەدەم یان لە بۆ فائدة الخبرە، خەبەر چییە؟ یان لە بۆ فائدة الخبر یان لە بۆ لازم الفائدە. چ چ چ؟ بنووسە لە کنە خۆت. خەبەر چ؟ لە بۆ دوو ضربە. چ چ؟ فائدة الخبر، لازم الفائدة. فائدة الخبر يفيد المخاطب، ئەوە فائدة الخبرە کە ئەمن ئەو قسەیە ئیسفادە لە بۆ مخاطب بگەین. یعنی ئێستا بۆ نمونە ئەتوو معلوماتەکە لەک نییە، باشە، ئەمن دێم معلوماتەکت پێ دەڵم، دەڵێم مامۆستا ئەحمەد، دەزانی ئێستا زیرەکی دەستکرد هاتێکە دەتوانی ئەوها ئەوهای پێ بکەی؟ ئەمن خەبەرەکت پێ دەدەم، ئیسفادەت پێگەیە، ئیسفادەم پێگەیاندی یان نا؟ یعنی شتەکە کە تو نەزانیە. باشە، یان ئەوتەمە کەس نامانزانی مەسەن فلانە مامۆستا، بۆ نمونە مامۆستا سەردەم نازانی لێرێ، مامۆستا سەردەم هات، دەڵێ مامۆستا سەردەم هات. ئەها خەبەرێکم پێدای کە نەدەزانی، دەکەواتە فائدە ئەوەیە یان نا؟ فائدة الخبر یان نا؟ بەڵێ، فذاك فائدة الخبر أو فائدة خبره. فإن أراد إفادته بأنه عالم به فهو لازم الفائدة. ئەو جۆری دووەمە. بەڵام ئەگەر بێت و ئەو بیەوێ شتێکی پێ بڵێ، بەڵام خسوڕ دەزانم، ئێستا من دەزانم ئەتوو ئەو شتەی دەزانی، بەس پێت دەڵم لۆی پێت برم کە ئەمنیش دەزانم. باشە، ئاها بالضبط. ئەتو کامیرەمانەکەی ئەو ئەتوی کاتی دەورەی دادەنەی لە بۆ مامۆستا زیاد 2025 2026 و دەورەی تاخیر دەکەی. ئاها دە باشە، ئەتوی ناهێلی دەورەکان دابەزی، تەڵەبە داوای سەرفی دەکەن، داوای ئەوی دەکەن. ئەوە لازم الفائدە، یعنی خۆ هەممان دەزانین چێ دەیکا. باشە، وەکو لازم الفائدە نمونەکت بەبیر دێ لە ئاجڕمیە هینامانەوە، زۆر زۆر نمونەکی ئیمانی بوو، بەبیرتان دێ گۆتەن جۆکە ئیمانی بوو لە لازم الفائدەی؟ خوا پێی دەفەرمی، بەخۆی دەدێ من دەزانم. خوا لە سورەتی بەقەرەیدا دەفەرمێ چێ بە پێغەمبەر صلی الله علیه و سلم؟ قد نرى تقلب وجهك في السماء. قد نرى ئەمە زۆر دەبینین، قەدەکە لێرە لە بۆ تەکثیرە. دەڵێ مە ئەی محەممەد زۆر دەتبینم، تقلب وجهك في السماء. تقلب چییە؟ یعنی ئەوها دەکە پێغەمبەر صلی الله علیه و سلم زۆر بە هادئی لە کاتی ذکر چ دەکا؟ ئەوها ئاسمان تەمشای ئاسمان دەکا، فقط تەمشا دەکا. تقلب وجهك في السماء، تەمشای ئاسمان دەکەی، تەمشای سەری خۆت دەکەی. خوا دوعاش ناکە، ناز لە خوای ئەوم دێ، بەس حەزی لە شتەکە ئەوها بەس تەمشای دەکا. تەشبیه نەبی کە ئەتوو شەرم لە کەسێک دەکەی یان زۆر خۆش دەوێ یان دەزانی ئەو کەسە تێت دەگا بە ئیشارەتێک بەس تەمشای دەکەی دێی شتەکەت لە بۆ دەکا. قد نرى تقلب وجهك في السماء. خوا دەفەرمێ چ؟ یەکسەر جوابی دەکە داتۆ یان نا؟ فلنولینک قبلة ترضاها. ئەو قد نرایەکە تەقلبەکە لە بۆ چ بوو؟ حەزی لێ بڕوو بکاتە چێن دەرێ؟ حەزی ڕوو بکاتە بەیت الحرام لەبەری قیبلەی ڕووی لە بەیت المەقدیس بوو لە قودس بوو دەویست حەز دەکات ڕوو لە کەعبە بکاتەوە ڕوو لە مەکە بکاتەوە ئێ ئەویش فەرمووی ئەمنیش ڕوت دەکەمە ئەو ڕووگەی کە ئەتوو لێ ڕازی ئەتوو دەتەوێت یعنی دوعا شەر نییە دەستت برنکێ و هاوارکەی شەر نییە ئێ بەڵکو چی دەوێت جاری وایە دوعا تەنها یەک سەر تەنها دڵەشی ئامادە و یەک سەر بەرزکردنەوەی دەوێ بەڵێ ئەوە لازم الفائدەیە کە خوا دەفەرمێ من دەزانم کە تو وا دەکەی باشە طبعا لێرەدا دەفەرمێ چێ کە قولی کە لمن أخفى عنك مهارته بالكتابة وەکو ئەوەی کە کەسەکەت و نەیگۆتی ئەمن خەتاتم مەهارە و فەنم هەیە لە کیتابێدا أنت ماهر بالكتابة ها ماشاءاللە ئەتوو خەت زۆر خۆشە یان کابرا نازانین خەتی خۆشە ئەتوو پێی دەری نانا دەزانین ئەو شتە شت هەیە ها لە کوردواری خۆشمانەوەێ وەنیە هەی غەدار أخبر أخبرته بما يعلمه. تو شتێکت خەبەر پێدا کە ئەو بەخۆی دەیزانی ولكنك تريد أن تفهمه أنك تعلم مهارته. بەڵام ئەتوو دەتەوێ وای تێبگەێنی کە ئەتوو مەهارەتەکە و ئەو شتەی ئەو دەزانی كأنك قلت إني عالم نووسرا أنا عالم بمهارتك في الكتابة بس أنا كي بك إني. إني عالم بمهارتك في الكتابة. ئەمن دەزانم مەهارەتەکەی تو لە نووسیندا دەزانم ولكنك طويت هذا المعنى. طويت يعني چی؟ آه يوم نطوي السماء پێچایتەوە باشە طويت هذا الماء ثقة بالمخاطب وفهمه. باشە دەزانێت ثقت بە مخاطب و بە کەسی بەرامبەر هەیە کە تێت دەگا. ئەم دەر ماشەڵڵا توش تەسویر چاکە پێویست ناکە پێت بێم. ئەمن دەزانم ئەتوو تەسویرت چاکە. نە دەڵێم تەسویر چاکە. دەزانم تێدەگەی کە ئەتوو ئەم پێت دەڵێم ئەمنیش ئەو شتە دەزانم. باشە کە ئەتوو وای. وثقة بأساليب اللغة التي تكفل إفهام ذلك المعنى. وهروەها سیقەت بە چییە؟ بە ئوسلوبی زمانە کە ئەو ئوسلوبە کەسی بەرامبەر تێبگەێنی کە تو مەبەستت چییە. باشە؟ بەڵام ئەگەر کابرا ئەوە دەکەواتە دوو شت. یان دەبی کابرا سیقەت بە عقلی هەبی تێبگا لە مەبەستەکەت و هەروە سیقەت بەو ئوسلوبە هەبێ ئوسلوبە و معنای بگەێنی کە باسمان کرد. وەنیە؟ بەڵام ئەگەر کابرا زۆر بەچی گوتەنی خۆ لە بۆی لە بنی مەنجەری نەدەی تێنەگا چ دەکەی؟ وەنیە؟ دەبی لە وەچی گوتەنی لە بنی مەنجەری بدەی شتەکە. تێناگا چی لێکەی. باشە. زۆر چاکە. طبعا ئەمە ئەوەیە با بڵین ئەو عیلاقەی کە لە بینی وەچ گوتمان لە بینی بە مصطلح لە بینی مسند مسندی لێ هەیە پێی دەڵێن چی؟ الاسناد الخبری. و ئاگدار بە کە دەڵێن خەبەر خەبەر لە کن نەحویەکان و لە کن بەلاغەکان دووشتی جیاوازن. وەرە سەر ئێرە. باشە؟ خەبەر لە کن نەحویەکان چییە؟ کە لە بۆ هەواڵەکە لە بۆ مبتدایەکە هاتیوە نیە؟ يخبر شيئا عن المبتدا. باشە. مثلا دەڵێم چ؟ مثلا دەڵێم محمد ناجح ونیە؟ الله غفور. غفور ناجح چنە؟ خبرن یان نه؟ خبرن. ئەوە دەرین چێ؟ خبر مرفوع علامة رفعه الضمة ونیە؟ ئه ئەوە خوێندیتمان لە ئاجڕومی. بەڵام کە دەڵێم خەبەر لەکن بەلاغەکان فەرقی هەیە. خۆ خەبەر شەرت نییە و ئیلا خەبەری کە لەکن نەحویەکانە نا خەبەرێک بدە. ئێستا دەڵێم چێ؟ ذهب محمد محمد ڕۆی. باشە. خەبەری تێدایە وەکو شەی خەبەر برێم خەبەر مرفوع علامة رفعه الضمة؟ نەخێر فعل فاعلە. بەڵام خەبەری تێدایە نا بەمانە محمد ڕۆی. خەبەری تێدایە نا. تۆ. ئەوێ بابەتەکە ئاگدار بە. بالضبط بالضبط. باشە. طبعا بابی بزانین ئەمە باسی ئەوەم کرد گوتم يقال لقائله. ونیە؟ لذاته گوتم. لذاته يعني چ؟ ئەمە کاتێک بە کەسەکە دەڵێن درۆی دەکە حاشا ڕاست دەکە یان ڕاست ناکە؟ با ئەوەی بڵین ئەو لەفزەی بلین ڕاست دەکەیان ڕاست ناکە ئەگەر بێت و با بڵین لە ذاتی خۆی لە ذاتی خۆی صادق نەبوو یان لە ذاتی خۆی کاذب نەبوو. مەبەست پێ چیە؟ ئێستا خوا جل جلاله لە سادی لە ذاتی خۆیدا چیە؟ لە ذاتی خۆیدا صادقە. ونیە؟ پێغەمبەر صلی الله علیه و سلم لە ذاتی خۆیدا چیە؟ صادقە. دەکەواتە مادام ئەو لە ذاتی خۆیدا صادقە لە ذاتی خۆیدا صادقە پێویست ناکە برێم وڵای خەبەرێک پێغەمبەر صلی الله علیه و سلم بیدا یان لە قورئانێدا بێ برێم سەبی يحتمل الصدق والكذب. دەکرێەوە؟ دەکەوێتە ناکرێ. ناکرێ ئەمن لێ بەلاغیەکان لە متأخیرەکان ئەویان لێکجیا کردو گوتیان کاکە مادەم لذاته لذاته ینی لە ذاتی خۆیدا کابرا صادقیان کاذبە ئەگەر ئەوە بوو ئەوەی لا دەدەین قسەمان مەبەستمان بۆ قسەی هەر نییە ئەوش مەبەستیان پێچێ لۆی چل چێ لێ لەلا بدەن خوا و پێغەمبەر صلی الله علیه و سلم و دواتر خەڵکانێکمان هەیە لە ذاتی خۆیدا کاذبە وەکو چێ؟ بەخۆشی کەذابیشی لەگەرە مسەیلەمە الکەذاب وەنیە مسەیلەمەی کەذاب بەخۆی لە ذاتی خۆیدا کاذبە لێ پێویستەکە برێ مەڵاوە لە مسەیلەمەی کەذابەوە هاتێ ئەرێ دەبێ ڕاست بیان غڕا غەڵەت بی وەنیە دەگەڵ لە ذاتی خۆیدا کاذبە لۆیە دەڵێن چی؟ دەڵێ ما كلامي خبري ما يحتمل الصدق والكذب لذاته. لذات القائل ئەو کەسێک کە ذاتی کەس باشە دەکرێت بە بە کەسەکەی برێم صادقیان کاذبە لۆیە گۆتمان لقائلەکەی قائلەکەی چیە لذاته لە ذاتی خۆیدا صادق بی لا دەدرێ ناکرێ ئەو قسەی بینمە ناو قسەی برێم وەڵای ئەوە صادقە یا کاذب کاکە لە ذاتی خۆیدا صادقە الله سبحانه وتعالى وهەروەها پێغەمبەرەکەی عەلەیهی سەڵات وسلام وهەروەها نمونەی مسەیلەمە الكذاب لە ذاتی خۆیدا کاذبە پێویست ناکە بینە ناو مەوزوعی برێین ئایا يحتمل الصدق والكذب باشە ئەوە لە لایەکە. با بێمە سەر غەڕەض ئەها کە گوتم دوو ضربم هەیە بەڵام با بێمە سەر غەڕەض ئەمن باشە خەبەر دەدەم جار وایە خەبەرەکە شەر نییە لە بۆ لازم الفائدە بی پێت برێم وەڵام منەوە شتەی دەزانم نا لە بۆ شتەکی دیکەیە وەکو چ غەڕەضی لە خەبەری چی هینا یەکەم ڕقم یەک استرحام استرحام یعنی چ استرحام ئیستە بالضبط ئیستە گوتمە هەمزە و سین و تا لە بۆ چیە طلب ونیە ڕەحم چیە ڕەحم نیە دەکەواتە داواکردنی ڕەحم ینی داواکردنی عاتف داواکردنی ئەوەی کە منەت و هەست و سۆز لە بۆ من بزولێ باشە طبعا ئیسیرحام لە دوعادا ئەگە بڵین واجبە دەبی بکرێ باشە واجبە ئەوش ئوسلوبی پێغەمبەرانە باشە لێ پێغەمبەر موسا کاتی کە فرعون فرعون مصری بەجێهێشت برسی بوو یان نا تێنی بوو یان نا باشە بەڵام شەرمیشی کرد بەخوا بڵێ خوا برسیمە تێنیمە چی فەرموو فەرمووی چێ ربي إني لما أنزلت إلي من خير فقير. خوا تۆ لەو خێر و بەرەکەتی کە لە بۆ منت دابەزاندیە فەقیرم دەستکورتم نەبوونم برسیمە تێنیمە یعنی بزانە بە چ ئوسلوبێک داوای کردیە رب إني لما أنزلت إلي من خير فقير. یەکسەر ڕەدی لە بۆ هادیان نا فجاءته إحداهما تمشي على استحياء. یەکسەر بەفا باشە زۆری کە هەیە چیکە لەوانەی کە ئیسترحامە یان ئیظهاری ضعف با بڵێین خاڵی دووەم ئیظهاری ضعف تەمشاکەم باویش بێنەوە جەدینە سەرۆکانکە یعنی پیشاندانی زەعیفی خۆت یەک خاڵ لەگەر ئیسترحام بیکەنە یەک خاڵ باشە سەر زەکەریا عەلەیهی سەلام دەست دەفەرمێ چە قال ربی ئینی وهن العظم منی خوایە ئەمن چم لێ هاتیە یعنی ئێسکم چی لێ هاتینە لە پیری لاوا ئێسکم لاواز بووە پرچم سپی بووە اشتعل الرأس شيبة کە پڕی بەلاغەتە و قسەیە پێویست ناکە بێم کات نییە شەرحی کەم. باشە ربي إني ظلمت نفسي ظلما كثيرا. ربنا إنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا. يعني ربي إني مسني الضر وأنت أرحم الراحمين. ئەوانە هەموو چییە؟ استرحام و إظهار ضعف یان نا دەکاتە کە خوا دەفەرموێت کە کە یعنی حەزرەتی زەکەریا دەفەرموێ هێسکم لاواز بووە خوا نازانێ هێسکی لاواز بووە؟ وەنیە دەکەواتە تو ئەوە لە بۆ پیشاندانی زەعیفێتی خۆتە خوا من بەندەی توم یا ڕبی خوایە تو بەندەی وەچی من زۆرن بەڵام ئەمن خوایەکی دیکەم لە تو زیاتر نییە. وەنیە بزانە ئەتوو خۆ خۆ ئەوانە هەمووی دەزانی بەڵام خۆ دەرخستن و خۆ زەعیفکردن لە لە بەردەرگای خوایدا ئەوە مەطلوبە مثلا توبیخ دووەمین غەڕەت تەوبیخە تەوبیخ یانی چ ئاگدارکردنەوە باشە تەوبیخ کە قەولی کە للنائم کابرا خەوتیە زۆر خەوتیە دڵی چێ کاکە ڕۆژ هەرات هەر ناستی وەنیە بۆ ئەوە نییە بزەبت مەسەنی کابرا دەری زووە زووە جارێ زووە خەبەر بێت زۆر زووە تعلیقی لێ دەی تەوبیخ ینی یعنی ئاگدارکردنەوە وەکو خوا لە قورئاندا دەفەرمێت چێ أولئك هم المفسدون حقا أو عفوا أولئك هم المفسدون ولكن لا يشعرون. ها کاتی کە خوا دەفەرمێ وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون. کاتەکە پێیان دەڵی کاکە فەسادیە مەکەن کورە کاکە خەڵکی خراپ مەکەن تری کاکە من بۆ چاکەی خەڵکمانە خەڵکی ئازاد دەکەین باشە بەڵام ئەوانە فاسدن و تێکدەرن بەڵام بەخۆیان هەست پێ ناکە و شعور ناکەن دەکاتە ئەوە ئیخبار دەکا کە ئەوانە فاسدن لە بۆ چێ لە بۆ تۆ بیخە باشە زۆر چاکە بابینە بزانین وقد ينزل العالم منزلة الجاهل لەوانەیە عالیم ئەو کەسێک کە دەزانی بینە چ مەنزیلەک جاهل ئەو کەسێک شتەکە نازانی کە ئەنەما تو تەعامولی چی لەگەڵ دەکەی ئەم قسەی لە بۆ تو دەکەم کە ئەنەما وا قسە لەگەڵ دەکەم کە ئەنەما نازانی مثلا کابرا نوێژ هەیە إهمال دەکا كقولك لمن أهمل الصلاة. الصلاة واجبة. صلاة واجبة کاکە نازانی کابرا نازانی صلاة واجبە ها؟ یعنی ئێستاکە کە خود لە خوتبەیدا بچینە خوتبەی بە زۆربەی ئەو شتانەی کە مامۆستا بەڕێزەکان دەخینەوە بە زۆربەی دەزانن یان ناو حەدیسانە؟ بەڵێ. بەڵام پێویستەکە بە مامۆستا برێ وەڵام من ناتوانم بیرم یا لە خەڵک ئەو شتانە هەم دەزانی. باشە؟ لمن أهمل الصلاة واجبة. دەکاتە مثلا خوا دەفەرمێ الله يعلم وأنتم لا تعلمون. باشە ئەمە نازانی الله يعلم ونحن لا نعلم. ها؟ بەڵێ دەزانین. مثلا سەرنجامی هەمووتان مردنە. باشە خۆمان دەزانین سەرنجامی هەردوومان مردنە. ئەوە ينزل العالم منزلة الجاهل. ئەو کەسێک کە شتەکەی دەزانین بەڵام وا حسابی لەگەڵ دەکەی کە نەما نازانی. والحاصل باشە أنها بس با یەک دوو قلی کەش برێم هەر زیادی دەکەین لە کتێب ئەوکەیدا ئەزە دێمە لای ئەوی خوارێ. تحفیز تشجیع. قلەچکی لە بۆ زیادکەین چیە؟ تحفیز و تشجیع. تحفیز و تشجیع یعنی چی؟ دیارە تشجیع دیارە تحفیزیش بە هەمان شێوەیان گەرمکردنەوە. خوا دەفەرمێ لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. خبرە یان نا؟ دەفەرمێ هاوەڵانی ئاگر و هاوەڵانی بەهەشت وەکو یەک نین. خبرە یان نا؟ بە زۆر خبرت دەداتێ. لۆی تحفیزت کا تشجیعت کا کورە وەرە کاکە جیاوازیان زۆرە وەرە ئیش بکە. باشە؟ أصحاب الجنة هم الفائزون. دەکاتەوە لە بۆ تحفیز و تشجیعە. مثلا لە بۆ فەخر. کابرا شتێک پیشان دەدا خەبەرێک دەدا شەرت نییە خەڵک نەزانی بەڵام لە بۆ فەخر وا دەڵێ. وەکو چێ؟ پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمێ چێ؟ أنا النبي لا كذب أنا ابن عبد المطلب. ونيا؟ هو فخرة. مثلا خوا دەفەرمێ نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة. ئێمە چی؟ ئەمە وەلینگۆینە ئەمە پشتینگۆینە ئەمە لەگەڵتانین ئەمە خۆشەویستانین ئەمە دۆستانین هاوڕێتانین. باشە یعنی خوا لەگەڵمانە وەکو گوتم بەو معنایدا. باشە؟ في الحياة الدنيا وفي الآخرة. خەم نەبی هاودەمتم لە حیاتی دنیا و لە ئاخرە. ئەوە چییە؟ فەخرە لە بۆمە. باشە؟ دەکەواتە ئەوە وەکو فەخرە. ئەوجا دەڵێت چێ والحاصل أن هذه أخبار ولكنها ليست بمعنى الخبر الحق. ئەوانە هەمووی خەبەر بوون بەس بە معنای ئەوەکەیدا نییە. بە معنای خەبەری حەقیقیەکە نییە کە پێت برێم شتێک پێت برێم نەزانی. بل أفادت معنى آخر بەڵکو لە بۆ معنایەکە بوو يفهم بالوجدان والإحساس والحال والسياق. بە چی تێدەگەیدرێ؟ بە وجدان، بە وجدان و بە ئیحساس و هەست و بە حال و بە سیاقەکە. سياق جملك وبسياق حالك إنسان تيدقا. والمخاطب إذا كان منكرا وجب التوكيد له بمؤكد أو أكثر. إنسان بەڵام ئەو کەسێک کە خەبەرەکەی پێدەگا ئەگەر بێت و ئینکاری دەکرد ئەوە دەبی چ بکەی؟ تەوکیدی لە بۆ زیاد کەی یان زیاتر بە گوێرەی ئینکارەکەی چەندی ئینکاری زیاتر بێت و چی لێ دەکەی؟ تەوکیدی لە بۆ چی لێ دەکەی؟ زیاتر دەکەی. یعنی ئەوە چی گوتم؟ یعنی شتەکت پێ دەرێم باوەڕ ناکەی فلان هاتیە بەڕاستە فلان هاتیە یان فلان ناتێ بەڕاست نهاتیە دەری نهاتیە والله نهاتیە کورە کوێ کورە باوەڕ بکە نهاتیە قەسەم بەخوای نهات مەسەلە نهاتی لێ ئەوهای لێ دێ ئەتو چەندی کابرا ئینکاری زیاد دەکا کە تو تەوکیدی لە بۆ زیاد دەکەی تەواو دڵی چی لێ دەبی تەواو تەسلیم دەبی ئەدی ئەگە پێی برێی دەزای یان تەوەقعی ئەو شتەی ناکا فلان نەهاتیە بەڕاستە فلان نهاتیە نهاتیە چی لێ دێ دەکەوتە گومان ئەو پێم ڕادەبیری وای بە جدی ئەدی دێت کە ئینکاری زیاد کرد تو تەوکید زیاد کرد ئەڵقەکان ڕەش بوویتەوە ڕەش بوویتەوە ڕەش بوویتەوە سەعبەت دەکات چ نییە باشە ئێ پێت کورە نەک شەرت نییە هەر ئەو شەرتەی ئەوە خەبەری نەحوی لەگەر خەبەری بەلاغی فەرقی هەیە بەڵام لە بۆ غەڕەزەکەش دەگۆڕی بحسب إنكاره بحسب إنكار خۆی تو توكيد لە بۆ زیادەکەی کە قولی سبحانه وتعالى في المرسلين لأصحاب القرية سورة ياسين کاتێکی خوا دوو پێغەمبەران دەنێری لە بۆ قەریەکەی وە نییە گوندەکەی شارەکەی با بڵێین دوای دەیکاتە چەند پێغەمبەر ها یەکەم جار دوو پێغەمبەر دەنێری دەفەرمێ إنا إليكم مرسلون. چەند تەوکیدی تێدایە؟ إنا. تا. إنا إليكم مرسلون. ئەمە لە بۆنگۆ نێردراوین. پێغەمبەرین. کاتە کە ئینکاریان زیاد کرد خوا دەفەرمێ چێ؟ فعزز إنا إليكم لمرسلون. باشە ئەم لامی زیاد کردەوە تەوکیدات و لەبەرو ئینکاریان زیاد کرد يسمى خطابا إنكاريا وپێی دەگوترێت چێ خطابة إنكاري. دەی وإذا كان المخاطب مترددا يطلب التوكيد حسن توكيد إخباره. لۆیەگە کابرا متردد و دوودڵ بوو داوای تەوکیدی کرد دڵنیاکردنەوە بەڕاستە ئەو هاوەچی گوتمان حسن توكيد إخباره. با باشە کە چ بکرێ؟ ئیخبارەکە تەوکید بکرێ ويسمى طلبيا پێی دەگوترێت چ؟ طلبی داواکردن طلبی. ولا حاجة لتوكيده لمن لا تردد عنده. بەڵام پێویست ناکات و تەوکید لە بۆ کەسێک بکەی. کورە واللهی ئەمن گەلەکم خۆش دەوێی. کابرا دەزانێت تو خۆش پێویست ناکە والله سندی لە بۆ خۆی. سندمە خۆ سیقە هەیە. باخە باشە. تەڕەدودی لەکن نییە ینی با بڵێن دوودڵ و ئەوە بەگومانی ئەوەی سەما خەبەرە ابتدائیە نۆ پێی دەڵێن چ؟ خەبەرێکی ابتدائی. خەبەر ابتدائی لە بۆ چیە دەکەواتە؟ خەبەری ئیبتیدائی لە بۆ ئەو کەسەیە غێر متردد دەکەواتە کەسەکە لە ڕووی ئینکار و ئەوە چییە؟ یەکەم چمان هەیە کەسەک هیچ ئینکار ناکە هیچ گومان و شکیشی نییە پێی دەڵێن چ؟ خەبەرێکی چ؟ ئیبتیدائی تەوکیدمان پێویستە؟ پێویستمان پێ نییە ئەدی ئەگەر کەسێک مترددە یعنی ئینکار ناکە بەس مترددە دوودڵە پێویستی بە چییە؟ یەک تەوکیدە لە بۆی تەئکید دەکرێ و فەقەت. ئەدی لە متەڕەدیدی بڕواتە دەرێ؟ تەوکیدی بەقوەت لە بۆ چێە؟ لە بۆ کەسێک کە شاکە وەنیە گومانی هەیە ئینکارە ئەوە لە بۆ تەوکیدەکە چەندی ئینکاری زیاد کە تەوکیدەکەی لە بۆ زیادەکەی ئاها بالضبط وقد يؤكد لغير السائل وەروە دەکرێت جاری وا هەیە لە بۆ غەیری سائل لە بۆ غەیری ئەو کەسەی کە داوای تەوکید دەکا ئەتوو تەوکید لێ بۆ تەگەی غۆی غەیر المنکر کابرا ئینکاریش ناکات تەوکید لێ بۆ دەکەی ويجعل المنكر بمنزلة غير المنكر لأحوال تدعو إلى ذلك. جاری وا هەیە ئینسان چ دەکا؟ ئەوەی دەکا با بڵێین تەوکید لە بۆ کەسێک دەکا کە پێویستیشی پێ نییە. باشە وەکو خوا دەفەرمێ قد يكون المخاطب غير متردد في الظاهر. لە ظاهردا وا کابرا دیارەکە متردد نییە بە گومان نییە و داوای تەوکیدیش ناکا بەڵام لەگەر ئەوەشدا تو تەوکیدی دەکەی بەڵام خەبەرێکی تەوکیدیشی دەدەی. لأن الحالة يستدعي توكيدا. لەبەرەوەی حاڵەکە پێویستی بە تەوکید هەیە. كقول الله عز وجل لنوح عليه السلام کاتێک خوا بە نوح دەفەرمێ ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون. ئەتوو ئەی نوح باسی ئەوانم لەگەڵ مەکە کە زوڵمیان کردیا. لەبەرەوەی إنهم مغرقون ئەوانە غەرق دەبن. خۆ یعنی ئەگەر خوا شتێکی پێ بڵێ نوح تەڕەدودی هەیە؟ ئەدی لۆ ئەو های لێ ئینە ئەوانەی لە بۆ هینا. فإن بەڵێ فإنه لما لما أمر أن يصنع الفلك ونهاه عن مخاطبته في الشفاعة لهم. کاتێک کە داوای لێ کرد فلکەکە دروستکە. و نەهیشی لێ کرد کە باسی لەگەر کا لەگەر ئەوانەی شەفاعەتیان لە بۆ بکە باسی زاڵمەکان بکە برێ خوایە ئەو کوڕەکەم ئەوانم صار في مقام المتردد. باشە فولکەکەی دروست کرد. باسی ئەوانەش مەکە کە زوڵمیان کردیە. دەرێ هاتە سەر مەقامی متردد. لێ السائل عن عاقبتهم. باشە دەبێ عاقبەتیان چی لێبێ؟ تەڕەدودەکە لێرە داوە نییە. تەڕەدودەکە لێرەدا ئەوێ ئا دەبێ حاڵیان چی لێبێ؟ فولکەکەی دروست کرد تێگەیشتو نییە؟ خوا گۆتی باسی کێم لەگەڵ نەکەی؟ ئەو کەسانم لەگەڵ نەکەی کە زاڵمن. ئەوانە وەنیە شەفاعەتیان لۆ نەکەی. باشە دەبێ حاڵیان چی لێبێ؟ ها متەڕەد لێ خوا دەفەرمێت چە خۆ حەزەتی نوح هیچ ئەوەی نییە گومانی لە قسەی خوا نییە. باشە مادەم لێرەدا لە ئەوەیدا پرسیار لە عاقیبەتیان دەکرێ، فأکد له الخبر لأنه في حکم من یحتاج الی التوکید، لۆیە لێرەدا تەوکیدی لە بۆ کرد خوا فەرمووی انهم مغرقون، دڵنیا بە ئەوانە غەڕق دەبن، وەکو چۆن پێشتر پێم گۆتی چۆن دەڵێی ئەوها. وكذلك قد يؤكد لغير المنكر وهروها دەکرێت تأکید بکرێتەوە لە بۆ کەسێک کە ئینکاریش ناکە إذا لم ينكر بلسانه کە بە لیسانی خۆیدا ئینکاری ناکە ولكن حاله يشبه المنكر بەڵام حالەکەی دیارە بە مونکر دەچی کەسێک کە ئینکاری بکە. باشە كقولك لمن يتكلم بحضرة علماء وهو غير مكترث بهم إن هاهنا علماء. باشە دەڵێ وەکو وایە کەسێک کە قسان دەکا و با بڵێین هەندێک ئەفعالی قوڕ دەکا لە حەزوری علەما زانایان. باش ئەتوو کابرا نەیگۆتی وەڵای من قیمەت لە بۆ علەمایانە دانانێم بەڵکو شتانێک دەکا کە وا پیشان دەدا حاڵەتکە وا پیشان دەدا کە گرنگی پێ نادا. لێ دەڵێ کاکە إن هاهنا علماء تەوکید جەبر دەکەوێت دەڵێ کاکە لێرە عالم لێرێ عالم یعنی احترامی مقامەکەی بگرە. وەکە لۆیە تو تەوکید لە بۆ دەکەی دەست تەمشا دەکەی ئینکاری لێ ناکە ئەگە برێ ئۆرە عالمە دەرێ عالمە بەس حاڵەتەکەت پێ دەچی کاچی من. وكذلك قد ينزل المنكر منزلة غير المنكر. دوایە جار وایە کە ئینسانەکە منکرە بەس وا حسابی لەگەر دەکەی کەن ما منکر نی ئینکار ناکە. فلا يؤكد له الخبر. لێ تەوکیدی خەبەرشی لە بۆ ناکەی. إذا كان لديه من الأدلة والشواهد ما لو تأمله لزاد إنكاره. لەبەرئەوەی ئەو ئینسانە هەندەی دەلیل لە کنە هەندەی دەلیل لە کنە ئەگەر تەئەمولی لەگەر بکا زیاتر دەلیلی بدەی ئینکاری زیاتر دەکا. نا لێی گەڕێ تەوکیدی تەوکیدی هەلە بۆ بەکار ناینم هەر لێی گەڕێ کەم چەندی کەمی لەگەڵ بری باشترە. بۆ مونکیرە لۆ تەوکید لەگە بەکار نانی ئاخر ئینکاری زیاتر دەکا. ئەها دەکەواتە بەلاغەتەکە پێویستی پێ بوو. كقولك لمن ينكر فائدة العلم. کابرا هەرچەندی هیچ خۆی مشۆش ناکا لە بۆ علمی. العلم مفید. کاکا علمیش بە ئیسفادەیە. وەنیە؟ ئەرێ گە بێی لە زۆر برێی ئەوە لۆ ناخنی لۆ وەختی لە بۆ علمی پە ئەوە ناکەی لۆ ئەوها ناکەی لۆ ئەوە ناکەی کاکە هەرچەندی دێ هەنجەتان زیاتر دێنی خۆ دوور دەکاتەوە. وەنیە؟ دەکەواتە لێرەدا ئەوە لۆی ئینکاری زیاد نەکات و مثلا أو لمن ينكر وجود الله الله موجود. کابرا ئینکاری وجودی خوا دەکات ئینکاری وجودی خوای بکات خوا کە پێویست بە دەلیل لە کاو هەموو دەلیلی لەکنە چەندی زیاتر لەوانەیە ئەتوو دەزانی زیاتر لەگەری بڕۆی زیاتر پێدا دەڕوە ئینکاری زیاتر دەکات لۆی ئەمە عموما ئەو کەسەی ئینکاری ناکە خالی ذهنی پێ دەڵێن. باشە خەبەرەکی مەبدەئیە بەبێ ئیبتیدائیە عەفوەن نەک مەبدەئی ئیبتیدائیە بەبێ تەوکید. ئەوەی کە متەڕەدیدە چییە؟ خەبەرەکی تەڵەبیە وەنیە داوای تەئکید کردنەوە دەکا. ئەوەی کە زۆر ئینکاری دەکا زۆری تەوکید لە بۆ دەینەوە. بەڵام ئەگەر دیتمان پێویستی کرد غەیری ئەو هەبوو ئینکاری هەبوو تەوکیدی لە بۆ ناینەوە ئینکاریشی نییە تەوکیدی لە بۆ دەینەوە ئەگەر حاڵەتەکە بە گوێرەی وانەی تازە باسمان کرد إن شاء الله تعالی بەو جۆرە بێ. ئەوە پێی دەڵێن بابەتەکانی خەبەر. إن شاء الله تعالی دەرسی دادێ دێینە سەر مسند إليه یەکە بەخواتان دەسپێرم. والسلام علیکم. Oh.